26 ساڵ لە ماوەی ئەم 26 ساڵەیە هیچ کێشەیەکی گەورەی بینیوە یا هیچ ناخۆشیەکی بینیوە لە ژیانیە؟ تەبان لە ژیان ناخۆشیش ئەبینیت و ناخۆشیش ئەبینیت. ئەگەر ناخۆشی نەبینیت و خۆشیش نەبینی ژیان هیچ تامێکی نییە. نیان بە تەمای زەواج نیت؟ بە تەمام و بە تەمانیم، یعنی جارێ نازام خۆم پێک لای نەکرێتوانێ. لەم نزیکانەیە یانەوەی دوورە؟ تەقریبەن نزیکە و دووریش، یعنی ناڵم خۆم پێ یەکلایی ناکرێتەوە، هەیە بەڵام نازام خۆم پێک یەکلایی. ئەمە سوپرایزێکە بۆ هەوادارە. بله. این یعنی خوشبی زور من پی خوشه بجلی بو کنی او بتبینین خود لو دو دلیه رزگرب کو بلکوی مجموعه که بو آهنگه که باشه چند تاتو تهید نیان؟ چوار تاتو چوار تاتو اما جا به چیه کنو تاتو انا؟ اما این انفینیتی ها یعنی تاو نبت اما شان نای خوما اما شان بودایک ما اما شان چلکه که چلکه وشتم زو خوشه تر اوه تاو